پیوانەیەك بەرەوشوێنی زیندانی کردن و زیندە بەچالکردنی ئەنفالکراوان بەڕێکەوتون و سەردانی ئەو بەندین خانەیەیان کرد کە لە سەردەمی ڕژەمی بەعسی لە ناوچوودا کوردیتیەدا زیندەلەن دەکرا و پاشان زیندە بەچاڵ دەکران. انفال او پروسا بدناوبو کامرامی سرچیلی سرینوی ناس نامو شناسی نتویکو سوت ما کردنی خاککی بو لانفال دا دانویست جان کتایی پی بیتو او کانی و رزو باخکان با عربی بدوینو نکولی لا کردبونی خویم بکن با برز را گرتنی او یادا مراسیمک لگوندی توبزاوی خواروی کرکو رخ راو سرتا آمادەبوانی مەراسیمەکە لە گوندی تۆبزاوا بە ڕێپێوانێک بۆ ئەو شوێنە بڕێکەوتن کە سەردەمانێک مرۆڤی کوردی تیادا زیندانی دەکرا و پاشان زیندە بەچاڵ دەکران. هاوکات تاجەگوڵینەی ڕێز و وەفایان لە سەر گوڵکۆی ئەنفالکراوان دانا و لە چەنوتییەکشدا وێڕای شەرمەزارکردنی ئەو تاوانە دڕندانەیە تاچیدیان لە بەسزاگەیاندنی تاوانباران کردەوە. دڵنیاییەوە ئێمە وەکو ئەنجومەنی سەرکردایەتی پشتیوانی ئەو بڕیارەی بەغاکەین یان ئەو یاسایی بەغاکەین بۆ قەرەبوکردنەوەی هەموو تاوانەکانی سەددام و بەتایبەتی تاوانی ئەنفال و کیمیاباران و هەموو تاوانەکانی تر دەبێت ئەو یاسایە دەمێکە دەرچووە لە ناو بوجەیا جێبکرێتەوە و جێبەجێ بکرێت. خاڵێکی تری گرنگ بەلای ئێمەوە جێبەجێکردنی بڕیاری دادگای باڵای تاوانەکانە بەرهەق بە تاوەندەرانی ئەنفال بەتایبەتی سوڵتان هاشم دەبێت ئەوە یاسا سەروەر بێ و ئەو تاوانبارە گەورەیە بە سزای گەل و ملت بگا و دەبێت حکومەتی هەرێمی کوردستانیش ئاوری زیاتر لە کەسوکاری ئەنفال بداتەوە. بەڵاستی لەلای من گرنگترین شتەوەیە دەست برد بکرێ لە هێنانەوەی ڕوفاتی ئەنفال کراوەکان. کەسوکاری سەربەرزی ئەنفالکراوانیش ڕایان گەیان ناکرێت لەوە زیاترە و کەسانەی دەستیان لە تاوانی ئەنفالدا هەبووە داڵدە بدرێن و کاتی ئەوە هاتووە هەموویان بە دادگای عادیلانە بگێنرێن. حقی شهید و انفال بکنوه هرچی دستی تیایدی چی مستشاره چی آمر سریه ایتر با کرد به عرب به ترکمان می هرچی دستی تیایدی لانفال لخیان رشتن لحموشته هیوادارم حقا کمان نسته در از یک داوکارین او مستشار و زاشانه بدرین به دادگاه یعنی براسی که ایش هر سازلا من هیلا اما بیز نفری انفال تا ایسا با پیر بون برد نیبینی که مستشار یک زاش یک توانبار بدرین به دادگاه و توالی خومان ببینی بسای خومان تماین لو زاشانی که دس يعني بولم تاني فاعذرون احنا ما نعرف بهالشيء هذا اول مره نشوفه بعيننا نيم بورن كاودي مني من دي بينم نازانم تشيا من جانا توي عرب مو خوكي امنا وتشيني براستي كاتيك برسيمو بشكل شيروتان بيس لاسر انفال اقوى مستوى سلام صورنا عندي من انا زور كاريان تكردم فاني وما قاعد تدخل بعقلي يعني على هالشيء الصاير چالاکوانێکی بواری کەیسی ئەنفالیش نیگەرانی خۆی دەردەبڕێت لەوەی حکومەتی عێراق پابەندی ئەو بڕیارانە نابێت کە بۆ قەرەبوکردنەوەی کەسوکاری ئەنفالکراوان و بەسزاگەیاندنی تاوانباران دەرکراو هەوڵی خۆتزینەوە دەدات. دیارە حکومەتی عێراقی لە سەر دوو ئاستدا خۆی لە جێبەجێکردنی بڕیارەکانی دادگای باڵای تاوانەکان سەبارەت بە کەیسی ئەنفال دەزیێتەوە. لایەنێکیان لە ئاستی ناوخۆی ئەو ناوێت دەوڵەتی عێراقی ئێستاکە دەوڵەتێکە شیعای باتەڕێەوە و ناوێت ببێتە هۆی ئەوەی کە ئەو باجی سونە بدا کە حکومڕانیان کردو و کوریان ئەنفال کردووە لەلایەک تریش دەوڵەتی عێراقیدا لە پێناو باشترکردنی پەیوەندەکانی لەگەڵ وڵاتانی عەرەبی ناوێت ئەم کەیسە بە جیهان بناسرێت. چکۆ ئەو کەیسە ئەگە بەر جیهان بناسرێنرێت کۆمەڵی وڵاتی عەرەبی تێوەگرێن لەم کەیسەیە. بۆ ئەوش ناوێت لەبەر خاتری کورد دڵی وڵاتانی عەرەبی عاجز کات و ئەم کەیسە بە جیهان بناسێنێت. تەنانەت ئاسمانیش لە یادی ئەنفالدا فرمێس کەڕژێ ئەو خاکە تەڕەکا کە سەردەمانێک مرۆڤی کوردی تیا زیندە بەچاڵە کرا. بەڵام پێی ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین نامرن ئەمانەوا لە دڵی ملەت ئاژین. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک گوندی تۆبزاوە. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بۆ لە نزیکەوە ئاگادار بوون لە دۆخی ئەمنی و خزمەتگوزاری هاوڵاتیانی قەزاکە و جۆگرتن لە